عالمێکی ئەڵمانی 6 ساڵ دیراسەی مێژەنگوینی کرد کتێبێکی دانا بە ناوی حیات النحل الراقص واتی ژیانی ئەو مێژەنگوینەی کە راقیسەکە ئایا مێژەنگوین راقیسەکە لە ساڵ 1973 هەدیەی نۆبڵی وەرگرت واتە جایزەی نۆبڵی وەرگرت ئەو خەڵاتە گەورەیان پێبەخشی ئەڵێ نۆمە دەرکەتیا هەندێک لە مێژەنگوینە مەیەکان تایبەتن بەوەی کە لە غەڵێفەکانیان دێنە دەرێ ئەچن کەشفی ئەو منتیقەیە ئەکەن کاتێک ئەبینن شیلەی گوڵەکان لەناو گوڵەکاندا ئامادێ دێنەوە لەناو خانەکانی خۆیاندا لەناو غەڵێفەکاندا بە باڵەکانی خۆیان ڕەقسێک ئەکەن ئەو مێژەنگوینانەی لەوێن دەردانە هەر هەموویان تێگەینن ئەو گوڵانە چەند هەنگوینیان تێدایە چەندە مەسافەی دوورە بەس بەهۆی ئەو ڕەقسەوە ئەو مێژەنگوینانەی دیکە تێگەین و بەبێ ئەوەی لەگەڵیان بچن ڕاستەوخۆ مێژەنگوینانەی دیکە ئەچن شیلەی ئەو گوڵانە دیننەوە ئەڵێ لۆمە دەرکەت کەلیمەیەکی سڕیان هەیە ئەگەر سەد غەڵێفت لێرانە دانابی ئەو مێژەنگوینەی تایبەتە بە غەڵێفی خۆی ناتوانی بچیتە غەڵێفێکی دیکە هەر کاتێک داخل بە غەڵێفێکی دیکە بی لێی ئەپرسن کەلیمە سڕەکەی لێی ئەپرسن ئەگەر نزانی تو لەبەری نەبی ئەگەر هەر ئیلحا بکا باڵەکانی لێکەنەوە فڕێیە دەنە دەرێ دەبێ ئیلا بچیتەوە ناو غەڵێفی خۆی دەبێ ئیلا بچیتەوە ناو گروپی خۆی ئەڵێ لۆمە دەرکەتێ دەرەجەی حەرارەی ناو غەڵێفەکان لە 28 پلەی سەدی هەتا 32 پلەی سەدیا ئەگەر لە 28 پلەی سەدی بێتە خوارێ ئەو غەڵێفە تووشی سەرما بی ڕەنگە بمرێت لەبەرهەندێک بە باڵەکانی خۆیان بەو ڕاقیسەیە کە خوا فێری کردینە ئەو غەڵێفە گەرم ئەکەنەوە ئەگەر لە 32 پلەیەوە سەر بکەوێ ئەوە گەرمایان دادێ و هەنگوینەکە تێوێتەوە دیسانەکە ڕاقیسەیەک ئەکەن هەوای ناو گەرمی غەڵێفەکە فڕێیە دێنە دەرەوە هەوای ساردی دەرەوە دیننەوە ناو غەڵێفەکە و هەنگوینەکە ئەپارێسن لە خاوبوونەوە جا خوای پەروەردگارە فەرمێ هذا خەلق الله ئەوە خەڵقی خوای پەروەردگار خیتاب لەگەڵم نوتۆ موسڵمانی خۆشەویست ئەفەرمێ فەئەڕوونی دەنیشانم بدەن خوا ئەفەرمێ فەئەڕوونی ئێوە و کافرەکان نیشانم بدەن ماذا خەلەق الذین من دونی دەپێم بڵێن لە غەیری خوای پەروەردگار چ کەسێکە ئەو سنعەتە لۆ ئێمە دروست بکا چ کەسێکە بەو شێوە ورد و دەقیقا وشتە لۆ ئێمە دروست بکا ئەفەرمێ بەل الظالمون فی ضلال مبین بەڕاستی ئەوانەی کە ڕێگای مووسایان ون کرد عەلەیهی السەلام بەڕاستی ئەوانەی کە ڕێگای عیسایان ون کرد عەلەیهی السەلام بەڕاستی ئەوانەی کە ڕێگای محەممەد المستەفایان ون کرد عەلەیهی السەلام بەل الظالمون فی ضلال مبین بەڕاستی ئەوانە ستەمکار بوون لە گومڕاییەکی ئاشکراشدا ئەژن ئەوانە